لە سنوورەکەدا بەشکرد. لە بەرامبەر داوارەکان سوپاتی پارێزگار و دانیشتوانی کەرکووکیان کرد کە بەردەوام کۆمەک و هاوکاریان دەکەن. هەروەک ڕۆڵی هێزەکانی پێشمەرگەیان لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان و پاراستنی شارەکە بەرز نرخان. دەمەبەستی هاوکاریکردنی ئاوارەکانی کۆبانی و شنگال دەخراوی ئینسانی عێراقی بە هاوکاری کۆمیتەی ڕێخستنی حەسار کۆمەک و هاوکاریان گەیاندە ئاوارەکانی سنوورەکە. لای خۆشیەوە لێپرسراوی کۆمیتەی حەسار دەستخۆشی لەو کەس و لایەنانە دەکات کە هاوکاری ماڵە ئاوارەکان دەکات. ئێمە هەڵساین لە ڕێگەی ڕێکخراوی ئینسانی عێراقیەوە بە دابەشکردنی کۆمەڵە پێداویستی بۆ ئاوارەکانی کۆبانیەکە لە نیشتەجێن لەم سنوورە هەر لەم کەناڵی ئێوەشەوە دەستخۆشی لەو ڕێکخراوانی ڕابردووە کەم چەند ڕێکخراویی کە هاتن کۆمەکیان دابەشکرد بەسەر ئەم ئاوارانەیە و بالەبیرشمان نەچێت برای بەڕێزم کاگازە جەباری ڕۆڵی سەرەکی بینیوە لە هێنانی ئەم ڕێکخراونەوە و ئێمە شەڵی خۆمانماندا وەکو کۆمیتەی حەسار پەیوەندیمان بە ڕێکخراوەکانەوە کردووە و ئاماری سنوورەکەمان گەیاندووە بۆ ڕێکخراوانە. کۆمەڵی ئینسانی عێراقی ئەمە دووەمین پرۆژەیەکە بۆ یارمەتی ئاوارەکانی شاری کەرکووک پێشەکی پێشمانگی نەمەڕابردوو تقریبا سەد خێزانمان یارمەتی دەکات نازحینی زۆری هینی سەلاحەدین و ئەمبار و ئەو شوێنانەی کە بوو ئەمڕۆ دوسەد ماڵی کەرخم یارمەتی دیشەڵاکەوە بە تەمان شەهەفتا خێزانی شاری کۆبانی کاتونەتە حەسار بە هاوکاری کۆمیتەی حەسارە توانیمانەکە ئەمڕۆ بێن بۆ ئێرەکە یارمەتی ئەو خەڵکانە بنێ کە نزیکی هەفتا خێزانە لێرەکە یارمەتیانە دێن. هاوکات ئاوارەکانی کۆبانی و شنگال سپاس و ستایشی ڕۆڵی پارێزگای کەرکووک و خەڵکەکەی دەکەن لە پایگەیاندنی کۆمەک و هاوکاری بۆیان. هاوکات ڕۆڵی هێزەکانی پێشمەرگەیان بەرز نرخان لە کۆنتترۆلکردنەوە و پاکردنەوەی کۆبانێ لە تیرۆریستانی داعش. ئەم خەڵکی کۆبانێنە ئەماتن ئێرە هەموو گوز سەر قۆفی مە سەر میجی مەژمار مەسحەدێ مەیزکی قیمەت مەیزۆنن ئۆنلاینە کۆڵ بدەرێت خونەم جەمو سترینە گیشی مەرە باشن هەموو باشن. ڕۆشتنی پێشمەرگە بۆ کۆبانی خۆ عجیب نینە بڵێم پێشمەرگە بۆ ڕۆشتیە کۆبانی کۆبانی خۆی کوردستانە یانی مافی پێشمەرگە بچێتە کۆبانی بپارێز و مافی هەپەکەیەژی بێت لە کەرکووک پارستنی خۆی بکە. بەڕاستی ئێمە دەستخۆشی لە کەرکووکەکەن لە مەحافزی کەرکووکەکەن لە کۆمیتەی حەسارەکەن ڕۆژ بە ڕۆژ داوا بۆ هاوکاری کۆبانیانەکە لێرە ئەوە شەشەمین جارە حەوتەمین جارە مساعدە لەم کۆمیتاتێ تەویزیاکردن لەسەر خەلکی کۆبانی خۆ خەڵک کۆبانیجی ئەم کۆمیتا وەکو ماری باوی خۆیان ناسە یانی هەرچی داواکاریە چیان هەبێت دێن داوا لە کۆمیتەیەک خەلکی کۆبانی مە خۆرێژ وێی ڕازی بێ مساعدە مەتکن خەلکی کەرکووکێ خۆرێژ پێشمەرگان گیان ڕازی بێ خۆرێژ وێی ڕازی بێ خەلکی شنگال نەوە چار پێنج ئالەتی لێرەنە و سوپاسیا حکوومەتە خەلکی کەرکووک دکن و خەلکی گوندی حەسارجی دکن و کۆمیدیەژی و هەر سوپاسیا کوردستانی دکن و ئەمنونی هەموو خەلکی گوندی حەسارن و حکوومەتەوی و سوپاسیا پێشمەرگەژی دکن ئەمە خەلکی شنگالن زۆر سوپاسی بۆ خەلکی کەرکووک دکن و بەڕاستی بۆ مە تەخسیر نەکردن زۆر ممنونی خەلکی حەسارن و کاکە سوێلژی بۆ مە تەخسیر نەکرد مەسئولی کۆمیدەیە و زۆر ممنونی خەلکی حەسارن و کەرکووکن و سوپاسی بۆ پێشمەرگە دەکەن. لە دوای تێکچوونی ڕەوشی کۆبانی و چەند ناوچەیەکی عێراق دانیشتوانی ئەو ناوچانە ڕوویان لە شارە ئارامەکان کردووە. کەرکووکیش ئامێزی بۆ ئاوارەکان کردەوە. هاوکات ڕێکخراوەکان و هاوڵاتیانی شارەکە دەست بەجێ کۆمەک و هاوکاریان گەیاندە ئاوارەکان. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. هێز ئەمنیەکان بەردەوامن لە ڕاوەدوونانی چەکدارانی داعش و لەو چوارچێوەیەدا